تا ئێستا گفتوگۆی جدی بۆ پێکەنانی کابینەی نوێمی حکومەتی هەرێم دەستی پێ نەکردووە. پارتی کە بە براوەی هەڵبژاردنەکاندا دەدرێت لە هەوڵی پێکەنانی حکومەتدایە و بڕیارە لە ڕۆژانی ئایندا سەردانی لایەنەکان بکات، بەڵام بۆ جۆرەی کە پارتی مەبەستێتی هەنگاوەکانی پێکەنانی حکومەتی نوێ دوادەکەوێت. ئەندامێکی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی دەڵێت پێکەنانی حکومەتێکی ئیشتراکی گتنەبەری هەمان ڕێگەی پێشووە و هیچ لە دۆخی کوردستان و خەڵکی ناگۆڕێت. پێم وایە ببارەکەی کە گفتوگۆکردن لەگەلایەنەکانە بەو شێوەی ئێستا پارتی دەوێت لەوێ قورس بێیانی، چکە مەسەلەی سەرۆکی هەرێم و مەسەلەی سەرۆکایەتی هەرێم بۆ خۆی و حکومەت و پێکهێنانی حکومەت هەموو بۆتە یەک پاکێج، مەسەلەی سەرۆکایەتی پەرلەمان دیسانەوە لەوێ، یعنی هەموو پرسەکان بە ئاڕۆزی کەوتۆتە بەردەمی ئەم کابینەی ئێستا لایەنەکان لەوێ بەشداریکردنیان قورس بێیانی ئەوە گفتوگۆیەکان قورس دەبێ و درێژەش دەچێشێ، بۆیە پێم وایە ئەو فرسەدە بدرێتەوە پارتی دیموکراتی کوردستان. ئایا براوەی دەتوانێت خزمەت بکا یان ئەو دەنگانە دەنجێکە کە لا ئیرادی دروست بووە بە ئەو فرسەتە تاقی بکاتەوە؟ مە ئیرادەیەک ئێستا ینی بتەوێنێتەوە ئێستا حکوومەتەکە زیاتر ئیرادەکە لە بەردەستی پارتی دیموکراتی کوردستانە بە ئەو حکومڕانی خۆی بکە بزانی حکوومەتی پارتی چۆن دەبێت لە داهاتووە و ئەو کاتەش لایەنەکان و خەرچیش بەرچاوی ڕوون دەبێت لەوەی کە شێ نەیتوانیوە خزمەتکە و شێش دەتوانێت خزمەتکە. گۆڕان بەڕوونی باسی لە بەشداریکردنی لە حکومەدا نەکردووە. جێگری سەرۆکی جواتی گشتی بزوتنەوەکە دەڵێت ئەگەر پارتی مەرجی هەبێت بۆ بەشداریکردنی گۆڕان لە حکومەت، ئەوانیش مەرجی خۆیان هەیە و گۆڕان نایوێت دەسەڵاتێکی کارتۆنی هەبێت لە کابینەی نوێمدا. ئەگەر ئێمە بەڕاستی بچینە حکومەتەوە ئۆپۆزیسیۆن نەبین، ئێمەش مەرجمان هەیە. مەرجی ئێمەش دەبێت ئەوە بێ ئایا پارتی هیچ لە ئێمە ناشارێتەوە، ئایا بەڕاشکاوی کە حکومەت تەشکیل دەکەن لەگەڵ ئێمە بەڕاستگۆی دێنە پێشەوە وەکو جارانی پێشوو نابن. بڕواناکەم گۆڕان ئەوە قبول کە پارتی نەهێشتێت هیچ ژێربارێکەوە، بەڵام تۆ هەموو شتێک بۆ ئەو بکەیت. بەڵام لە کاتێکە ئەگەر گۆڕان ئەمەی قبول کرد، من وەکو خۆم من پێم باشنێ بەڕاستی، نەک هەر بۆ گۆڕان پێم خۆشە لایەنەکانی تریسپچەند، چونکە ئەوە دەبێ بە ئیحتیکاری دەسەڵات، چونکە وەسە زۆر خراپ دەبێت تۆ کە نتوانی لێپرسینەوە بکەی، نتوانی بە دووادا چوون بکەی بۆ هیچ شتێک، کەواتە ئەوە بە ئارزۆی کۆمەڵ حزبیش بەڵ دەبێت تۆ دەبێت کارتۆنی دەبێت و لەویش دەسەڵاتی نابێت. بڕیارە لە هەفتەی ئایندەوە لەسەر پرسی پێکەنانی حکومەتی نوێ پارتی سەردانی بۆ لای لایەنەکان دەست پێ بکات. لایەنەکانیش دەڵێن ئەگەر پارتی مەرجی هەبێت بۆ بەشداری پێکردنیان لە حکومەت، ئەوانیش بێمەرجی پێشوەختە ناشە نێو کابینەی نوێی حکومەتەوە. ڕامیار عوسمان، کەناڵی ئاسمانی پێام، سلێمانی.